چۆنی شاباز؟ بەخێر بێی دیمەن، چۆنی تۆ؟ باشم. چیو کرد؟ من هەنێ لە ئەنتەرنێت گەڕام، پێم باشە نازانم تۆ گەر پێو باش بێ، پێم باشە تەوەری ئەم جارەمان لەسەر گەنج و هاوسەرگیری بێ. زۆرم پێ باشە منیش، بەس مادەم ئەو تەوەرەت هەڵبژاردووە با پرسیارێکت لێ بکەم. باش. بۆ هاوسەرگیریت نەکردووە؟ ئەمزانی ئەم پرسیارەکەی. نەخێر من جواب نایەمەوە، تۆ بۆچی تا ئێستا هاوسەرگیری نەکردووە؟ ئێ منیش جوابت نایەمەوە، مادەم با ئەو پرسیارانە لە میوانەکانمان بکەین. زۆر باش. Mêvanên vê carê yên bernameya gencan e. Dêrîn Hamid, di sala 1988 an li Silêmaniyê ji dayik bûye. Xwedana bawernameya bekaloriyos e li şano. Dêrîn mamoste ye û şanokar e. Ciwan Nîzam Hema Salih, li sala 1994 an li Silêmaniyê ji dayik bûye. Xwedanê bawernameya yasa û ramyarî ye. Roj Heyder, li sala 1992 an li Silêmaniyê ji dayik bûye. Qutabî ye li beşê zimanê îngilîzî li Zankoya Cîhan. Roj çalakvanê medenî ye. بەخێر بێن. خۆشحاڵین کە لە سلێمانی لەگەڵ ئێوە ئەمڕۆ دانیشین. پێش ئەوەی بچینە ناو بابەتەکەوە ڕای کۆمەڵێک گەنجمان وەرگرتووە لەسەر ئەوەی کە بۆچی لە پرۆسەی هاوسەرگیری ئەترسن، با بەیەکەوە بینەری بین. بۆچی گەنجانی ئێستە لە پرۆسەی هاوسەرگیری ئەترسن؟ بەڕاستی ئەوە من ئەیگەڕێنمەوە بۆ دووسێ هۆکار، لەوانەیە هۆکارێکیان وەزعی ئابووری و وەزعی اقتصادی ئێستا بێ کە بەسەرم وڵاتێ هاتووە، لەوانەیشە هۆکاری تریشەوە بێ، بۆ نمونە گەنج کراوەتەوە بە ڕووی دنیای دەرەوەیە، حەزیان لە سەفەر و لە چوونە دەرەوە و ئەمانەیە زیاتر چۆنێڵی ئەو پرۆسەیان تا ڕادەیەک ئیهمال کردووە. مەسەلەن دنیای دەرەوە ئەبینێ ئەم شتە لە دەرەوە لانەیە کەمتر بێ، بە نەوعێکی ترە ژیان، نەوعێکی ترە بە شێوەیەکی ترە ڕوا، لەبەرەوە ئەمانیش تا ڕادەیەک تەقلیدی و ژیانە بکەنەوە. لەوانەیە حەزکەن مەسەلەن ئەو پرۆسەیە تاخیرکەن بیگەێنن، چۆن وەکو خۆیان ئەڵێن با گەنجی بژین. من ناترسم، هەیە ئەترسێ بە حوکمی تەمەنەکەی یان شتێکە بێتە هۆگری بۆ ئەوی کە بترسێ، لەوانەیە لە ڕووی مادیەوە یان ڕاستگۆیی هۆکار بن یان عایلەییەن. تەنها ئەو هۆکارانەیە کە گەنجان لێ ئەترسن بۆ پرۆسەی هاوسەرگیری؟ نەخێر، هۆکار زۆرە. بۆ نمونە چەندین چیرۆک هەیە ڕۆژانە کە ئەیبینین لە تۆڕە کۆمەڵاتیەکانی فەیسبوک، ئینستاگرام، ئەمانیش هۆکارێکی سەرەکین. بۆ نمونە من ئەمڕۆ ستۆریەکم بینی، باشە ئەوە هۆکاری ئەوە بێ کە من بترسم. یعنی ئەگەر بۆ نمونە بمێ 2 هەفتەی تر زەواج بکەم، لەوانەیە دوای بخەم بۆ 2 ساڵی تر. ئێمە ڕای گەنجەکانمان بینی، بەڵام ئەمێ پرسیارێ بکەم لە کەسێک کە چووێتە ناو پرۆسی هاوسەرگیریەکەوە، پرسیارەکەش ئەوەیە ئایا گەنج بەڕاستی دەترسێت لە پرۆسی هاوسەرگیری؟ بەڵێ. بەڵێ؟ بەڵێ بەڕێژە، بەڵام هەندێک هەیە زۆر زۆر ترسی هەیە و هەندێک هەیە بە پێچەوانەوە کەم ترسی هەیە، بەڵام هۆکاری سەرەکی ئەوە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە دەرونیە هۆکارەکە. ئەم کەسە بەڵێ ئەم هۆکارە پێشتر تۆ پێشی بچیت ناو پرۆسەکەوە دەرونیان سترێس بوو؟ بەڵێ، چونکە تۆ گەر کەسێکت نەدۆزی بێتەوە وا هەست ئەکەی دەرونیەن ئامادە نی بۆی بچیتە ناو پرۆسەکەوە. بۆ نمونە هەست ئەکەی کە تۆ ناتوانی ئەو بەرپرسیارەتی کە ئەکەوێتە ئەستۆت، وەکو ئەگەر من وەکو خۆم باسی کەم وەکو ئافرەتێک بەگشتی. باشە ئەگەر من یانی تۆ دایمە هەر بەرکەوتن لەگەڵ شتێکی تازە بە سترێسێک لەسەر دروست ئەبێ. ئەگەر من وەکو خۆم ئافرەت باسی کەم، بەڵێ سترێسم بۆ دروست ئەبێ، لەبەرئەوەی کە وا هەست ئەکەم من ناتوانم کەسێک لەگەڵما بژی، بەیانیان هەستم خواردنی بۆ دروست کەم، نیوەڕوان ئێواران بە هەمان شێوە، ئەو بەرپرسیارەتی کە ئەکەوێتە سەر شانم، تەعزیەک بێ ئەبێ من بڕۆم، خۆشیەک بێ. یەکێتی ئەو شانە بەیانیان هەڵەسی نان حازر کەی بۆ بەر. هەتا ئێستا لەوانەیە چوار جار نانی بەیانیمان بەڕاستی بە یەکتریەوە خواردبێ، چونکە زۆر جار هەیە کە ئێمە ئیشەکەین، بۆ نموونە ئەو لە بەیانی ئەڕوا تاوەکو سەعات 4ی ئێوارە، یاخود من کاتێک کە ئەڕۆم بۆ سەر ئیشەکەم کاتێکێ بێت نانی بەیانی بەری ناکەوێ بیخۆین، جاری وا هەیە جومعان ئەبێت تۆ بڕۆی بۆ ئیشەکەت دیسان ناتوانی. کاک دێرین، جیاوازیەکەم چەند ساڵ هاوسەرگیریت کردووە؟ لە پێشە با پرسیارت لێ بکەم. وەڵا وابزانم 2009 لە 2009. ئێستا هاوسەرەکەی بۆ تووڕە بێ لەبەرئەوەی کاتی هاوسەرگیریەکەی بیر چۆتەوە. من خۆشم نازانم چەنی چەند خۆش نازانم چەنی چەند لە دایک بووم. یانی من لەگەڵ ژمارە مشکیلەم هەیە لەگەڵ بیرکاری باشە با ئەو پرسیارە لێ بکەم لە ماوەی ئەم چەند ساڵێک کە تۆ هاوسەرگیریت کردووە گۆڕانکاریەکی وا دروست بووە کە مەسەن بڵێن گەنجی ئێستا ئەترسێ بەس مەسەلەن لە 2009 توانایەکی زیاتریان هەبوو ئازایەتێکی زیاتریان هەبوو بۆی کە بڵێن نا ناترسین. من پێم وایە پەیوەندی هەیە بە تەمەنی خودی ئینسانەکە خۆیەوە لە چ تەمەنێک تۆ بڕیاری زەواج کەیت. بە پێی ئەو ئەزموونەی کە من هەمە من خۆم لە 25 ساڵیە زەواجم کردووە و هەموو برادرانم کە زەواجیان کردووە لە 20 بۆ 25 بوون و زۆر کەس کە ناسی و من توانیوانە لە 20 بۆ 25 زەواج کەن بەڵام دیقەت ماوە لە سەرو 25 هەتا 27 یش تۆزی ئاسایە بەڵام لە 27 و لە سیا ئیتر پیاو زۆرە ترسێ لە مەسەلەی زەواج لەبەرەوەی کە پێم وایە بە قسەیەکی کوردی ئەڵێ عەقڵی کامڵە بێ تۆ باشە هەر ئەوە نییە ئەی ترسە ئابووریەکەی ئەزانی پەیوەندی بە چیوە هەیە ئەو کاتە مەسەلە ترسەکەی ترسیەوە تۆ تێگەی بۆ نمونە تەمەنێکەیە لەو تەمەنی 20 ساڵێ بۆ نمونە بڵێن هەتا ئەوکو 27 بۆ 30 ساڵی تۆ هەمیشە پێت وایە ئەو قسەی کەی ئەڵێ خوا گەورەیە پەکێ ناکەوێ خۆ کەس لە برسا نەمردووە بەو شتانە بەڵام ئیتر تۆ لە 30 ساڵیا لە بەروی کە ئەزموونێکی ژیانەیەوە تۆ چارەکێکی زیادی ژیانە بەڕێ کردووە تێگەی لەوەی کە ژیان تەنها ئەوە نییە تۆ پارەت هەبێت تەنها ئەوە نییە تۆ ماڵێکت هەبێت تەنها ئەوە نییە تۆ مناڵت هەبێت وەکو یەکێ ئەڵێ با مناڵێک هەبێت دوای خۆت ئەی کێ پیر بووی کێ خزمەتی کا زانش لە کۆتایە بەشێکە لەو پرۆسەیە وانییە؟ ئاخر لە کەی ئەبێ بە بەشێک لە پرۆسەکە؟ لەوەی کە تۆ بچیتە ناو پرۆسەکە، بەڵام تیا نەبی ئەمانە بۆ تۆ ئیتر بۆ نمونە ئەو ترس و قەلەقی گەورە نیە کە پێش. باشە باشە باسی تەمەنت کرد کە کەسێک ئەچێتە تەمەنی 30 ساڵیەوە بە قورسی ئەتوانێت بڕیار لەسەر هاوسەرگیری خۆی بات من پێم وایە هۆکارێکی کێ ئەوە گەڕێتەوە بۆ ئەوەی کە ئەوەندە ئەزموونی ژیانی کردووە چ ڕەگەزی نێر بێ یاخود مێ بێ بەرامبەرەکەی خۆی وا هەستەکات بە تەواوەتی ئەیناسێت وا هەستەکات کە قورسە بۆ ئەوەی بتوانێت متمانە بەو کەسە بکا کە بیهێنێتە ناو ژیانیەوە بەس قورسەوە هەستەکە نییە کە لە ناو ڕەگەزی نێر و مێ جیاوازە. لە مێیە کە تەمەنەکە گەورە بێ هەستەکەم ترسەکە لەو لە تەنیایی بێ زیاتر وانە ئەی لە نێرا چۆن؟ وەڵای من بە تەسەوری خۆم یانی مەوزوعی ترس لە پرۆسەی زەواجا ئەگەڕێتەوە بۆ ئەوەی ئەو ئەو دیاردانەی کە ئێستا ئێستا بە عامەن با ئێمە باسی کۆمەڵگەی کوردی بکەین یانی تو سێر کە من وەکو گەنجێک قسە ئەکەم کۆمەڵێک شت بوون بە دیاردە بۆ نمونە ئێستا کە یەکێک باسی زەواجەکە بۆ تۆ هەندێک شت باسەکە مەسولیاتە بواری مادیە حتا زۆر کات دەچێتە سەرەوەی ئەڵێ دایبی مناڵ و کۆمەڵێک شت لە بوارە یعنی مەسرەفەکەی بەڵێ مەسرەفەکەی یعنی ئەمە ئەمە واو لێکا تۆ تۆ جارێک هێشتا سەڵتیت پشتت بە یعنی ئەوە نییە زۆر کات دەوترێ ئەڵێ من جارێ خۆم پێ بەخێو ناکرێ. دەخۆ ئەمە شتێکی تر بۆ زیاد بکەم جا زۆر برادەرمان هەیە بۆ نمونە لە پرۆسەی هاوسەرگیریە چوونەتە ناو پرۆسەکەوە کەچی ئەڵێ نرخی ژن نێنن بەخوا وایە ئەوەش هەیە. زانی ئەو پەیوەندی بە چیەوەیە من ئەڵێم زەواج غەڵەتێکە بێ بیکەی بۆی بزانی چ غەڵەتێکە. یعنی لا تۆ یعنی ئەڵم شتێکە بێ بکەیت ناوی بۆی بزانی چۆنە شتێک نییە من بۆ توی باسکە مەزمونێک بێ بە تۆ ئەوەی کە بە تۆڵە زەواج نەکرد نەکی ئەوە نەکی زۆر قورسەوانە تۆ ئەوەش پێڵم بەڵام هەرە چیکی کە ئەکەویتە ناوی تۆ سێرەکی بە براکەی خۆتەڵی بە برادەرەکەی هاوسەرگیری وەکو ئەوەیە شارێکی گەمارۆ دراوە ئەوانەی لە ناویان حەزەکەن بێنە دەرەوە ئەوانەی کە لە دەرەوەن حەزەکەن بچنە ناوەوە وایە بەڕاستی؟ بەڕاستی چۆنە ینی لە تۆ لەبەرەوەی کە بۆ نمونە گەر باسی وەکو ڕۆژوتی باسی کۆمەلگای کوردیکی تۆ لە کۆمەلگایکی لە کۆمەلگایکی بێ ناسنامە ئەژی هەتا ئێستا تاکی ئێمە نازانێت چی و خەریکی چی و چۆنە و هیچ ئەساسێکی ژیانی نییە یعنی هەموو ئەو خەڵکی کە لەناو ئەم کۆمەلگای ئەمە ئەژی هیچ بنەمایەکی ژیانی نییە هیچ داهاتوویەکی نییە ئەوەی کە هەیە تۆ ئەبێ وەک وایە هەموومان کرابێتنە شوێنێک و دەستمان لێ بەردرابێ ئادەی خۆت چۆن خۆت پەروەردەکەی خۆت چۆن ئەگری لەبەروی کە تۆ لە ئەساسا خێزانەکانی ئێمە ئایدیایان بۆ پەروەردە لاوازە مەکتەبەکانی ئێمە ئایدیایان لاوازەوە مزگەوتەکانی ئێمە هەر یەکێک بە جۆرێک کۆمەڵگا با بەڕێتخوا گەر قسەکە تەواو کەم. و تۆ سەیرەکەی لەناو ئەم بێ پەروەردەیە تۆ کێشەی مادیشە هەیە بۆ نمونە گەنجێک زەواجەکات بۆ نمونە من باسی خۆم کەم من خوێندنم تەواو کرد یەک ساڵ معاشم وەرگرت یەکسەر چوومە ناو پرۆسەی هاوسەریەوە یعنی یەکسەر کەویتە ناو بەرپرسیارەتیەوە گەنجێک کە بۆ نمونە نتوانێت ئەزمموی ژیان کە بە مانا فراوانەکەی نتوانێت سەفەر کات دەرەوە ببینێ چی ببینێەوە شوێنێک نەبێت یا بژیکەوە زۆر ئەساسە یعنی من بە پێی ئەوەی کە خەڵکە بینم زۆر گەنجەیە قسەی لەگەڵاکەم بە پێی ئیشەکەی خۆم زۆر research ەکەم لە زۆر. بواری کۆمەڵایەتیوانە کە لەگەڵ گەنجا قساکەم لە سا 70 و گەنجانی کە زەواجەکەن ئەگەر شوێنی بە کچ و بە کوڕیانەوە خۆی شوێنێکە بێت یابژی کەسیان زەواج ناکەن. یعنی زەواج لە کۆمەڵگای ئێمە بە شێوەیەکی زۆر جۆرێکە لە هەڵهاتن جۆرێکە لە هەڵهاتن لە خێزان یعنی خێزان بەرپرسێکە لە بەردەم گەنجی ئێمە هەردوو ڕەگەز بۆ کچ و بۆ کوڕ تەبعەن بۆ کوڕ ئاسانترە ئەوە زۆر وازحە لە کۆمەڵگای کوردی بۆ کوڕ کۆمەڵە شتە ئاسانترە ئەو پەڕی پێڵێن کوڕێکی مەسەن باوکی ئەڵێ گیرم خواردووە بە دەستی و چی لێکم بەڵام ئێمە بین لە کۆمەڵگاکای چەند ژنە کوژرێت چەند ژن ڕووبەڕووی دەستدرێژەی بێتەوە ڕووبەڕووی شکاندنێک بێتەوە. وا هەست ئەکەم هۆکارێکی تریش هەیە لێرەیە کاتێک کە ئێوە باسی ئەوتان کرد کە خاستەن لەناو کوڕەکانە زۆر زۆر باوە هەمیشە حەزەکەن بە حسابی خۆیان ڕاستیەکە بڵێن پرسیاری لێکا برادەرەکەی ئەرێ تۆ چتە ناو پرۆسەی هاوسەرگیریەوە وا هەستەکەی کە سەرکەوتووی خۆش ئەویش ئەڵێ باشە جاری وا هەیە ڕاستیەکەش ناڵێ بەڵام ئەو کەسێک کە لە بەرامبەرتا دایم ئەیەوێت یعنی کە تۆ دوو هاوسەرن پێکەوە با من باسی خۆم بکەم کە خۆم و هاوسەرەکەم پێکەوە بین وا هەست ئەکەن ئیتر ئەبێت کەس بۆڵە بۆڵ نەکا لە بەینی ئەو دوانە، کەس شەڕ نەکا، کەس هیچ وتی وتیەک لە بەینیانا دروست نەبێ. ئەی ئایا تۆ ئەگەر لەگەڵ خێزانەکەی خۆشتا بژی ئەتوانی بەم شێوەیە بەردەوام بی؟ تۆ لەگەڵ دایکی خۆتا زۆر جار بەرکەوتنە ئەبێت، لەگەڵ برای خۆتا، لەبەر لەگەڵ باوکی باوکی خۆتا، بەڵام ئەوان وا ئەزانن کە تۆ لەگەڵ هاوسەرەکەتا ژیای ئیتر نابێ دان دان کەی، نابێ هیچ شتێک لە بەینتانا ڕووبا. من پێم وایە ئەمە هەڵەیە. یەعنی بێگومان خۆشی تیایە و ناخۆشیشی تیایە چونکە دوو کەس کە بەڵێ دوو کەس کە ئەچنە ژیانی هاوسەرگیریەوە بە ڕەئی من لە سایە 50 کامڵیان هەیە من لە سایە 50 کامڵیم هەیە ئەویش لە سایە 50 کەوا بێ بە هەردووکمانەوە ببین لە سایە سە مەرج نییە هەموو شتێک یەکتری قبوڵ گەنجمان وەرگرتووە ببورە قسەکەش دەبڕم لەسەر ئەوەی کە ئەیانەوێت چ هاوسەرێک بۆ خۆیان هەڵبژێرن با بەیەکەوە بینەری بین. خاتون سڵاو لێبێ ئەم کاتەو باش. زۆر سپاس پرسیارێکم هەیە ئەو هاوسەری کە لە داهاتووە هەڵی ئەبژێری ئەتەوێت چۆن بێ؟ هاوسەری داهاتوو وەڵایی کەسێکی باش بێ دڵی پاک بێ و مستەغیل نەبێ بەکارە نەهێنێ ڕەفیق بێ حسابی ئەو بۆ نەکا مەسەلەن بڵێ ئەمە ژنمە و تەواو لە ماڵەوە ببەستێتەوە. تەبیعەتی چۆن بێ؟ تەبیعەتی چۆن بێت؟ تەبیعەتی بگونجە. ئەوە لە هەر هەمووی مویمترە یانی مەسەلەی ئەوەی بڵێی بە پارە هەموو شتێ بە پارە بیخاتە بەردەم من نا ئەی ڕەفیق بێ لەگەڵتا تەبیعەتی بگونجێت لە خۆتەوە نزیک بێ. مەرجە کوڕێکی قۆز بێت؟ وەڵایی خۆی قۆز بێ باشە بەس نا مەرج نییە. بۆی ژیانێکی بەردەواممان هەبێت بێگومان ئەبێت کە من تووڕە بم ئەو تووڕە نەبێت کە ئەو تووڕە بوو من تووڕە نەبم یعنی وا بەیەکەوە بین کە ژیانمان ئەوەنە خۆش بێت کە خەڵکی زۆر حەسوودیمان پێ بەرێت تێگەیت و ئەو لەگەڵ ماڵیشمەوە بگونجێت. لەگەڵ خێزانەکەم. بێگومان لەگەڵ دایک باوک خۆشک برا چونکە هەموومان عایلەمان هەیە و ئەبێ منیش بە هەمان شێوەی وابم بۆ عایلەکەی ئەو. من حەزم لە بیرکردنەوەی داخراو نییە، حەزم لە بیرکردنەوەیەکیش نییە کە لە سنووری خۆی تێپەڕێ، هەر ژیانی ئاسایی. باشە زۆر لە ئافرەتان گرنگی بە مۆدێل ێنە یانێ مەسەلەن لەو ڕۆ حەزەکەی ئەو کوڕەکە لە چ جلێ بپۆشێ ئایا جوانی هیچ گرنگی هەیە ئایا لە داهاتوە هەڵی ئەبژێری مەرجە هەبێ لەو کەسەیە کە تۆ دەست نیشانیەکەی. من ناڵێم جوانی گرنگ نییە گرنگە بەشی خۆی بەڵام وەکو مۆدێلیش نامەوێت زۆر زۆر ینی بەپێی بەپێی سەردەم بێ نەخێر نەخێر بەپێی سروشتی خۆی مۆدێلی خۆی چۆنە با وا بێت. ئەو خاڵە ئەوەیە خۆی خۆی بمناسێ کەسایەتی من هەڵسەنگێنێ بزانێ چۆنم یعنی یعنی بە باش و بە خراپ ئیجابیات و سلبیاتی من خۆی تێگەشتنی بۆی هەبێ نەک پەنا بواتە بەر ئەوەی لە ڕێی کەسێکی ترەوە بیزانێ ئەمە یەکێک لە مەرجە زۆر سەرەکیەکانە بۆ من. ئەمە ڕای گەنجەکانمان بوو ئێستا بە ڕای ئێوە بە کاک ڕۆژ بە ڕای تۆ گەنجی ئێمە چ جۆرە کەسێکی بۆ هاوسەرگیری؟ وڵی من ناتوانم بە کولیەن بە ناوی هەموو گەنجێک قسەکەم بەڵام وەکو خودی خۆم نەک من هەر زیاتر مەوزوعی ئەوەیە ینی یەکتر قبوڵکردن ڕێز تێگەیشتن ینی کەسێک بێت تێگەیشتنی باش بێت تۆ تا زیاتر بیناسی زیاتر لی تێگەی و ئەویش بە هەمان شێوە یعنی. چۆن پێت بڵێم تۆ تاوەکو تەعامول و بەرکەوتنت زیاتر هەبێ واتە سابقەیەکت هەبێ لەگەڵی ئەوە نەبێت تۆ کاتێک کە زەواجەکەی زۆر زۆر هەیە لەو نەوعانەی کە ئەتوانی لێرە و سابقە دروست کەی لێرە ئەتوانی و سابقە دروست کەی. لەبری کە زۆر زۆر تێکەڵای بابەتی کۆمەڵایەتی خۆ وەڵامی ئەو پرسیارە بەرەوە. باشە وەڵامی چی بەمەوە؟ خۆت چۆن کەسێک تەوێ یانی پێت باشە من ناتوانی بڵێی چۆن کەسێک تەوێ من ئەو کەسێک کە شەڕی بۆ نانی شەڕی بۆ نانینەوە بەڵام بە بۆچوونی تۆ گەنجانی ئێستای کۆمەڵگای کوردی چۆن هاوسەرێکیان هەیە بە ڕەگەزی نێر و مێوە؟ من پێم وایە یەکێک لەو کێشانەی کە هەیە بە شێوەیەکی گشتی هیچیان نازان چیانەوێت. یعنی پرۆسەکەەوە لەبەرەوەی کە تێناگەن لێ ئەوەیە مەوزوع. یعنی وەکو وتم لەبەرەوەی کە هێشتا بە جۆرێک لە جۆرەکان نەگەشتۆتە کامڵ بوون ئەو کەسەی کە لە سەروو 30 ساڵەوە بیرکردنەوە کاتێک بەرەو ئاستێکی باشە چێ ئەزموونی ژیان بەرەو ئاستێکی باشە چێت ئینسان زیاتر ئەزانی چیەوێ بۆیە قورستر بڕیارەیە بۆیە زۆر درەنگتر بڕیارەیە. تۆ ئەڵێی بۆچی ئەچنە ناو پرۆسەکەوە بێ ئەوەی کە هیچ شتێک بزان لەسەر خۆیان. زۆر جار کاتێک کە دوو کەس پێکەوە یان زیاتر لە کۆمەڵێکا دانیشن قساکەن لەسەرەوە وا هەست ئەکات کە باسی هاوسەرەکەی کا تاو ئەم ئافرەتە یان خود ئەم پیاوە لە ناو فەزایەکی زۆر زۆر جیاوازە ئەژی و زۆر زۆر دڵی خۆشە ئەڵێ دی با منیش بیکەم تاقی کەمەوە بزانم چۆنە. وا هەست ئەکات کە ئەو ژیانی وابێ ئەڵێ با بۆی کە بڵێی تەپ تاقیکەمەوە بەڵێ بەڵێ وا هەست ئەکات لەبەر خۆشی ئەکات بۆ نموونە برادەرێکی ئەبینێت سناپێک ئەکات لەگەڵ ئەچێت دەرەوە لە کافێک دانیشێت مێزێکی خۆشی ڕازاندۆتەوە ئەچێت live music ێک ئەبینێ ئەچێت بۆ هۆڵێک لەگەڵی surprise ی بۆ ئەکات ژیانی ڕاستی خۆی نەبێ بێگومان surprise ێکی بۆ کە ئەمیش ئەڵێ دی با منیش ئەوە بۆچی منیش ئەوە نەبێ با منیش ئەوە بکەم با هاوسەر هاوسەرم هەبێ بتوانێ ئەوم بۆ بکات ئەوە خاڵێکی گرنگە جوان وتی خاڵی کەش هەیە بە ڕای من زۆر نزیکە لەو خاڵەوە ئەویش ئەوەیە لە کۆمەڵگەی ئێمە شتێک هەیە کە وشەیەکی زۆر ناشرینە من حەز ناکەم بەکاری بێنم مەسلەی قەیرەیە مەسەلەن کچێک کاتێک تەمەنێکە کە ئەمێنێتەوە تۆی تر دەوروبەرەکەی خۆی یان ئەو شوێنی کە لێ ئەژی چۆن سەیرەکات مەسەن تۆ زاراوەیەکت هەیە پێوترێ قەیرە وا سەیرەکەن ئەم کچە ماوەتەوە چۆن ئەبێ ئەوە نەبمێنێتەوە یان بەداخەوە ینی کاریش بۆچی ئەم وشە دروستە بێت لەبەرەوەی کە بۆ نمونە من کاتێکەمەوە هاوسەرگیری بکەم ئەبێ بیر لە کەسێک بکەمەوە تێگەشتنمان بۆ نمونە لە تیۆری کۆمەڵناسیە ئێستا بووە بە پێ ساڵ بەڵام هەنێ تیۆرێ دە ساڵ دەستنیشانەکات تێگەشتنی بۆ نمونە دوو ئینسان کاتێک لە ماوەی دە ساڵا هاتبێتنە دنیا و لێ و دە ساڵە پێکەوە گەورە بووبێتن زۆر ئاسانترە لە یەک لە پێنج ساڵیش ئێستا هاتووەتە سەر پێنج ساڵ بەپێی تیۆرە تازەکان بەڵام سەیرکەی ئێستا باشترە یعنی نا یعنی ساڵەکانیانەوە نا لە یەک کۆڵان بووبێتن و چەندێکیان جیاوازیەکان چەندە جیاواز بۆ نمونە ئێستا من خۆم یەک ساڵ جیاوازیمانەیە بۆیە پێشمە بۆ نمونە زۆر جیاوازتر خۆی لە دوو بۆ شەش ساڵ جیاوازیەکە ئێستا لە کۆمەڵگای دروست دەبێت لە کۆمەڵگای کوردی تووشی چی بووین سەیری کەسێ بکە کە تەمەنی هەیە سەیری کەی ئەسوای ئەچێ کچێک هێنێت 15 ساڵ 17 ساڵ لە خۆی مناڵترە 12 ساڵ 10 ساڵ سەرکە بەڵام سەیری کە ئەمە چی دروستەکات تۆ بێجەوەی کە سەرکەوتوو نابێت لەوەی کە لێک تێگەشتن نابێت لەوەی کە کەسێک کاتێک 10 ساڵی فەرقە لەگەڵ کەسێکی تر ئەم دوو کەسە بە جیاوازتر سەیری کۆمەڵگا و بابەتەکانەکەن بۆ نمونە لە سەردەمی من ئایفۆنێ بەڵام سەردەمی ترێتی پێش و شتێکی بەڵام من تێیە بە کە من پێچەوانەی ئەوە. جیاوازی تەمەنە لە بەینی کچ و کوڕا وەکو یەک نییە بۆ نمونە کوڕێک گەورە ئەتوانێت کچێکی بچووکتر بێنێ بەڵام کچێکی گەورە ناتوانێت. پێش ئەوەی باسی ئەوە بکەین من ڕەئی جیاوازم هەیە لە هی هەردووکتان پێم وانییە ئەگەر دوو هاوسەر تەمەنیان جیاوازی هەبێت بۆ پێنجە دەیە هەرچەندێکە ئەمانە زۆربەیان تۆ بۆ نمونە تێڕوانینی 20 ساڵێک فەرقی هەیە لەگەڵ تێڕوانینی ئێ ڕاستەکەی بە شێوەیەک بەڵام لە ئێستایا هیوامان هەیە تەمەنێکی مناڵی هەیە بەڵام سەرەکی وەکو گەورەیەک بیرەکاتەوە وەکو گەورەیەک ئەتوانێت نابێت کەسێک تەمەنێکی مناڵ هەبێ وەکو گەورە بیرکاتەوە بەڵام ئەوەتان ئەبینی زۆر جار هاوسەرەکان لە کۆناکە زەواجیان لەگەڵ یەکتریا کردووە و تەمەنیشیان زۆر فەرقی هەبوو و ئەتوانم بڵێم زۆربەیان لە ئێمە زۆر زۆر سەرکەوتووترن و تەمەنیشیان زۆر باشە لەوەی کە نا نا من من زۆر خێزان ئەناسم بەڵێ خێزان زۆر زۆر ئەناسم ئەخر وەکو پێم وتی ناکرێ لە خێزانا کێشە نەبێت چۆن شتی وا هەبێ؟ ناکە نا مەبەستم ئەوەیە کێشەی گەورە. ئەوە نەبوو بڵێ تۆ خۆشبەختی تەواو بووبێت ئەو ژیانە. بە پێچەوانەوە نا من ئەوەی کە ئەیبینم بە پێچەوانەوەیە زۆر زۆر خۆشبەختن بەردەوام ڕەئی یەکتری وەرئەگرن خێزانێکی زۆر زۆر سەرکەوتوون. بە شتێکی تر ئێنمەوە ینی پێشم بابەتە لە سێر چاک گەشتم بە کۆمەڵێ شت ڕاستە بۆچی با من ئەم پرسیارە بکەم بۆ لە پێشترا کاتی هاوسەرگیریە کرا یعنی هیچ کێشە و مەشاکیلێک نەبوو کەمتر بوو ڕێژەی تەڵاق کەمتر بوو زۆر شت کەمتر بوو لایەنی ئابووریش هەر باشتر نەبوو بەڵێ بەس ئێستا. تەکنۆلۆژیا پێش کەوتووە کۆمەڵێ شتت پێش کەوتووە جاران من هەتا لە کابرایەکی پیرم پرسیوتیە تاکو منم بینی لەسەر کۆڵانەکە شێتە بووم ێستا بە تەلەفۆنێ بە مۆبایلە تەلەفۆنەکە چی بینێ تێگەیشتنیان نییە تۆ لە عەسری کرانەوەیا شتەکان ئەگۆڕێ ئێستا تۆ بەرکەوتنت لەگەڵ کۆمەڵێک شتی تازەیە بەڵام کاتی خۆی بەو شێوازە نەبووە ئێستا تۆ چاوت لە دنیای دەرەوەیە باشە یعنی تۆ دیقەتی بە یەکێک لەو هۆکارانی کە هاتۆتە ناو کۆمەڵگەی ئێمەوە بۆ نمونە ئەم درامای تورکی باشە کاریگەریەکی زۆری هەیە لەسەر پرۆسەی زەواج و لە کاتی خۆیان بەم شێوازە نەبوو واتە چۆن کاریگەریەکەی چۆنە؟ تا ڕادەیەک بۆ ئێمە لەبەرەوەی کە کۆمەڵگایەکی کراوە نین باشە کاریگەریکی negative ی هەبوو چونکە تەقەبولی ئەو وەزعە ناکرێەوە خەڵکیشە ئێستا شتێکی imitate یعنی حەزەکەی ئێمە تەقلید کەینەوە باشە تەقلیدی ئەو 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 بۆ نمونە بەشێکی زۆری ئەو درامایانە لێرە تەقلید دەکرێتەوە واقعا ئەمەش کۆمەڵگا تەقەبولی ئەمەی پێ ناکرێت باشە باشە ژوان خان ئەوەی کە ئەڵێن کچان داوای مەسەلەن شتی زۆرەکەن کاتێک یەکێک دێتە داوایان ئایا ئەوە ڕاستە؟ ئەمەش هۆکارێکە بۆ نمونە جاری واش هەیە بە پێچەوانەوەیە ماڵی کچەکە بە ماڵی کوڕەکە ئەڵێن ئێوە خۆتان چیتان پێ خۆشە ئەوەی بۆ بکەن. ئەوانیش ئەچن شتێکی زۆر بەسیتی بۆ ئەکەن لای ئێمەش بەو شێوەیە ئەگەر کچێک بە شتی کەمەوە بدرێ بەدەستەوە ئەڵێن وەڵا تەواو ئیتر ئەمە بە چاوێکی نەوعێ سەیریەکە کۆمەڵگا تێنەگەیشتنە لەو پرۆسەیە تۆ چونکە ئەو پرۆسەیە ئەوە نییە کاکە تۆ دانیشی زۆر تۆ بڵێ من کچەیان بۆ بۆ باسی ئەوە بکەین ناو زەواج با پرسیارکەوە بێ گرنگی زەواج لە چیایە؟ ئەسڵەن بۆ زەواج بکرێت؟ بەردەوامی ژیان. بۆ یعنی ئەگەر بۆ نمونە ئەگەر زەواج نەبێ بۆ نمونە دنیا ئەوەسێت و ئیتر هەموو شتێک تێکەچێت کاتێک ئێمە ئەم هەموو کێشەمانەی بۆ زەواجەکەین وایە؟ باشە. وەکوتی وەکوتی بۆ بەردەوامی ژیانە بۆ ئەوەیە کە هەر کەسێک لە ئێمە پێویستە کەسێک هەبێ نازمان هەڵبگرێت ئەو بۆشایانەی کە هەیە بۆمان پڕ بکاتەوە. بەس لە ناو زەواجە بۆ نمونە ئەم شتە دروستە بێت؟ ئەخر باشە باشە ئەگەر تۆ ئەمەش هەبێت ئەی چی شتێکی کە هەیە بۆی بەردەوامی بە ژیان باشە من ناڵێم با نەبێت یان بەس من پرسیارەکەم ئەڵێم لە پێناو چییە بۆ نمونە کاتێک زەواج ئێمە ئەوە تا هەموومان گلیمانی لەم کۆمەڵگەی ئێمە ئەمە بۆ کێشەکانە ئەمە وایە خاڵە گرنگەکە ئەوەیە عەفوەن خاڵە گرنگەکە ئەوەیە تۆ لەناو هەموو مەشاکیلا چۆن خۆتت دۆزیتەوە لەگەڵ ئەم مەوزوعەیە. زۆر باشە زانی چۆن با ئێمە ئێمە زیاتر لەسەر ئەو پرسە ئەو پرسە و پرسیاری تریش قساکەین بەڵام ئێستا vox pop ێکمان ئامادە کرد دەربارەی ئەوەی گەنجی ئێمە خۆی هاوسەرگیری خۆی هەڵەبژێرێت یاخود ڕای تر بێ یان کەس تەداخول ناکە ئێمە کۆمەڵە ڕامان هەیە ئەو گەنجانە قسەیان کردووە ئەی بینین و دواتر لەسەر ئەو بابەتە قسە. دەتەوێت هاوسەری داهاتووت خۆت هەڵیبژێری یاخود خانەوادەکەت بۆت هەڵبژێرن خێزانەکەو؟ دەمەوێ هاوسەری داهاتووم خۆم هەڵیبژێرم بە دڵی خۆم بێت ئەو کەسەی کە ئەمەوێت بە دڵی خۆم بێت تێگەیت بە دڵی خۆم بێت جا چ کەسێک کە لە ئاستی منا بێت یا من لە ئاستی ئەوە بم حەزەکەم خۆم هەڵیبژێرم بە دڵی خۆم بە فیکرەی خۆم تێگەیت. باشە ئەی ئەگەر لە کاتێکا خێزانەکەت بۆت پێشنیاری ئافرەتێکە بۆ بکەن بڵێم ئافرەتە کچی باشە و پێشنیارمان ئەوەیە تۆ بیهێنی تۆ کاتە بۆچوونت چیە بێت؟ ئەو کاتە بۆچوونی من ئەگۆڕێت من بەپێی باشی کەسەکان هاوسەری داهاتوو هەڵ ئەبژێرم تێگەیت هاوسەری داهاتوو هەڵەبژێرم من ئەگەر هاتوو ئەگەر هاتوومە ئەگەرە ماڵەوە وتیان کەسێکی باش هەیە ئەمانەوێ بۆتی داوا بکەین زۆر ئاساییە. بێگومان یەکەم جار خۆم ئەجا دوای ئەو خانەوادەکەم. باشە چویتەتە پرۆسەی هاوسەرگیریەوە؟ بەڵێ. باش پرۆسەی هاوسەرگیریەکەی تۆ چۆن بوو؟ بە یەکەم جار لەسەر داوای خۆت بوو یاخود بۆچوون و ڕەزامەندی خێزانەکەشتی تیا بوو؟ خۆم بوو. بە تەنها خۆت بووی؟ دوا ئەوان جا خێزانەکەم و. باشە هەندێک کەس ئەڵێن ئێمە ئەمانەیە بە تەنها خۆمان خێزانی داهاتوومان هەڵبژێرین هەندێکی تر ئەڵێن نا خێز ئەگەر خانەوادەکەمان بۆمان هەڵبژێرن باشترە تۆ لەم ڕووە ئەڵێ چی؟ من ئەڵێم ئەگەر کەسەکان خۆیان بگونجێن شەرت نیە ماڵەوە ئەگەر قسەیەکیش کەن ئەوە ئاساییە بەس شەرت خۆتی لەگەڵ ئەوە بگونجێی تۆ بۆ ئەوانی ناهێنی تۆ بۆ خۆتی هێنی تۆ لەگەڵ یاژیت نەک ماڵەوە. ئەوە بۆچوونی ئەوانمان بینی بەس من یەک شتم بیر کەوتەوە لە کاتێکەوە و لێدوانانەمانە بینی تۆ کاتێک کە هاوسەرگیری و کرد بە تەنیا خۆ بڕیاریە؟ بە دڵنیاییەوە خۆم بڕیارمە بەڵام یەک واقع هەیە حەقیقەتێک هەیە بێ بیزانیت کە من زۆر باوەڕم پێیەتی. ئێمە لە ناو کۆمەڵگایەکەین با وەڵام تێمەوە با وەڵام ببەمەوە. تۆ لەم کۆمەڵگا کاتێک ژنە هێنی یاخود شووەکەی تەنها خۆت نیت ئەبێ بزانی تۆ ژنە هێنی ئەم ژنە ئەهێنیتە ناو خێزانی خۆت ناو کللتور و بیرکردنەوەی خێزانی تۆ ئەو خێزانەی کە ئەو کچی لێوەیەت پەروەردە و تێڕوان و جیانێکی ترە. تۆ یەکەم شتە ببیری لەکەیتەوە لەگەڵ من ئاگونجێت و من باوەڕی تاوم پێیەتی بەڵام ئەو بە تەنها نایە لەگەڵ منا بژی ئەبێ بە بەشێک لە ژیانی دایکم و باوکم و خوشک و براکانی منیش ئەی کاتێک بۆ نمونە ئەوان لەگەڵ ئەمانە گونجێن تۆ لەسە ئەوە یەکێک لە کێشەکانی زەواجە من پێم وایە کارەساتە لە ناو کۆمەڵگایە بۆی کە تۆ تەنها خۆت نیت بەرپرسیار بی لەوەی کە چیتە ناو زاتە پێ باشە تەداخولاتی تیا تەداخولات نییە تەداخولات نییە بەڵام لە کۆتای بۆ نمونە بۆ نمونە پرسیاری لەسەر خۆم کرد من خۆم بڕیاری خۆم ئەو بەڵام باوکم لە بروکە پیاوێکی کۆمەڵایەتیە لە ناوم کۆمەلگا بووە یەکەمی شت بیری لێکاتەوەی چۆن پرسیار کات بۆ نمونە من شخصی خۆم نەچوم پرسیار کەم بەڵام باوکم پێی خۆش بە بڕا پرسیار کە با بڕا پرسیار نانا. بەڵام پێ وایە کاتێک کە ببوورە قسەکەشە پێ بڕم کاتێک کە کەسێک پرسیاری بکرێت وا هەست ئەکەی کە ئیتر تۆ ئەو وەڵامت دەست ئەکەوێت وا هەستەکەی تێڕوانینی ئەو خەڵکە بۆ ئەو کەسە ڕاستە لەوانەیە ئەوەی کە ئەو قسەی ئەکا لەسەری یان شتێک بڵێ ئەوەی وایە ئەمەیانی وایە ئەوەی وایە بەو شێوەیە نییە کە ئەچیتە ژیانەوە ئەیناسیت یەک نمونە بێنمەوە لەسەر ئەو پرسیارکردن بەڕای من زۆر ڕاستی و دەست ناکەوێت. ئەسڵەن کارەساتە پرسیارکردن یەکێک لەو کێشانەی دروستە بێت لە ڕێگەی پرسیارکردنەوەی بۆ لە ڕێگەی پرسیارکردنەوە من یەک نمونە باسکەم جارێک برادێکم تەلەفۆنی بۆ کردم وتی کوڕەکەیە من ئەیناسم یعنی ئەو کوڕە منم ناسی هاتووە داوای کچێکی کردووە بە منیان تۆ پرسیاری و کوڕەکەم منیش تۆم شک بردووە تۆڵی چی؟ تاوان زۆر قورسە تۆ لەو شوێن ئەکەویتە بەردە من یەک پرسیارم لەو کەسە کرد وتم ماڵ ئەو کچە چۆن بیرەکەنەوە چین وتی ینی چۆن وتم ئەو ماڵە بۆن منە مەشروب بەخۆن عیلێکی کراوەن چین یان عیلێکی متەدەینن نوێشکردن و ئەوانە وتی بۆ پرسیارەکەی وتم بۆی کە بزانم ئەو کوڕە بۆن منە لەگەڵ کامە پێ من ناڵم باشە یان خراپ لەوە چێ بۆ نمونە من بڵێم ئەم کوڕە زۆر باشە لەبەرەوەی کە نوێژەکە کوڕێکی متدەینە بەڵام سیرەکەی ئەمە ئەمەی هەیە بەڵام یەک دنیا بە خراپێکی هەیە کە ناتوان قسەکەم لەسەرەوەی تۆ پرسیار ئەکەوێتە سەروی کە لەسەر بەرامبەرەکە چی و چۆنە بەڵام ئەمە یەکێکە لەو کێشە کۆمەڵایەتیانی کە هەیە لە لای ئێمە جۆرێکە لە کللتور لە جۆرێکە لە باوی کە پێم وایە ئێستا خۆشبەختانە زۆر کەمی کردووە. زۆر جاریش کاتێک کە پرسیاری کەسێکەکەی کابرا خۆی بەتەمای بوو ئەڵێ ئەمە کەسێکی وایە وایە یان ئەو کێشانە زۆر دروستن. کاک ڕۆژ تۆ حەزەکەی بە دڵی خۆت هاوسەرگیری بکەی یاخود خێزانەکەت و خزمەکانت؟ وەڵاهی حەتمەن یانی تۆ من قەناعەتم وایە ویستم هەر ئەو هینەش بڵێم لەوێ یانی تۆ پرۆسەی هاوسەرگیری پێش پرۆسەی هاوسەرگیری تۆ بە دوو شێوە یا ئەوەتا وەک وتم سابقەیەکت هەیە لەگەڵ ئەم کەسە یا ئەوەتا نایناسی حەتمەن لە کاتی نەناسینا کۆمەڵێک شت هەیە بێ ڕازی ئەم لاولای لەسەر بێ بەڵام تۆ کاتێک کە بۆ نمونە عیلاقەیەکت هەبوو بێ پێش زەواج کردن ئەمەیان شتێکە گەڕێتەوە سەر خۆت چونکە تۆ تەواو بڕیارەکەی خۆتیت و بەدڵتە و من قەناعەتیشم وایە ژیانی individual یانی خۆ دەبێ قەرار بێ ڕاستە لەوانەیە من تێڕوانین تۆ وەرگرم هاوکاری ئەم وەرگرم لەسەر بڕیارەکانم بەڵام لە کۆتایە خۆمە بێ قەرار بم یانی ناکەوێتەوە سەر ئەوەی کێکی منیش لەگەڵ هەمان ڕەئیەوەم چونکە کەسێک کە تۆ ئەتەوێ زەواج لەگەڵ کەی تەنها خودی خۆت دەتەوێ لەگەڵی بژی ئەتوانی قسەی دایکت وەرگری قسەی باوکت وەرگری بەڵام نزیکترین کەس تۆ کە قسەی لێ وەرگری بین بین من چەنەها کەسە ناسم چەنەها نمونەم لایە چەنەها ژن و مێردن پێکەوە هیچ کێشەیەکیان نییە. زۆر زۆر ژیانێکی جوانیان هەیە و یەکیان خۆشە و لێک تێگەشتنیان هەیە بەڵام لەبەرئەوەی کە ماڵ باوکی کچەکە ئامادە نین ئەو کوڕە قوبوڵ کەن یاخود لەبەرئەوەی کە ماڵ باوکی کوڕەکە ئامادە نین ژیانی ئەمانە مەسەن چەند ساڵێکی دامی کێشا بەڵام لە شوێنێکا وەستا و لێک جیا بوونەتەوە. ئەو کەسە گرنگی بەوە نەداوە ئەگەر کچ بوو بێ یان کوڕ بێ گرنگی بەوە نەداوە بۆچوونی لە خێزانەکەی چی بووە؟ ئەزانی بۆ خۆ هەنێ جاریش مەسەلەن خێزانە بۆ ناڕازی بووە لەسەرەوەی کە ئەو دوو ئینسانە پێکەوە زەواج کەن. بەڵام سەیرەکەی دواییش ڕازی بوون بۆ ژیانێکی جوان بەڵام ئێمە ئێمە منەوەی کە زۆر باوەڕم پێ مەسلەی reality یە حەقیقەتی کۆمەڵگای ئێمە ئەوەیە کاوە تەداخل دەکرێت ینی بەدەست من و تۆ نییە. باشە ئەم تەداخولەش ئەگەر دایک و باوک بیکەن ئەمە تا ڕادەیەک زۆر زۆر باشە چونکە هیچ دایک و باوکێک بەقەدەر هیچ کەسێک نییە بەقەدەر دایک و باوک لە مەسڵەحەتی مناڵەکانی خۆی قسە بکە من کاتێک ویستم بچمە ناو پرۆسەکەوە پرسیار تەبعەن بە دایک و باوک دەکەی بزانی چی ئەڵێ چی ناڵێ ئەوانیش وتیان ئەمە ئەمە ژیانی ئەو بەو شێوەیە ژیانی تۆ بەم شێوەیە ئەگەر تۆ ئەتوانی ئەمە قبوڵ کەی بەم شێوازە بژیت. ئەتوانی تەواوکەری ئەو بی ئەوە خۆت ئازادی ئەتوانی هەڵیبژێری ئەگەر ناشتەوێ هەر خۆت ئازادی بەڵام نمونەیەکە لەوەی کە کە تۆ باسی کلتوری کۆمەڵگاکەی ئەڵێی هێشتا هەر هەر بەردەوامە ئەوەی کە مداخلاتی بکەن بەڵام ئەمە نمونەیەکە یعنی لایەنی ئیجابیاتی زۆر زۆرە قەیناکە تۆ مداخلە دەکا okay هەندێک دیوی هەیە لە ژیانی زەواجە بەم شێوازەیە بەم شێوازەیە بەڵام لە کۆتاییە خۆت بڕیارەکە بە. باشە زای ئەو مداخلەش لە چیەوە دروستە بێ بەشێکی گەورەی پەیوەندی هەیە بۆی کە گەنجی ئێمە ئیستیقرارێتی مادی نییە یعنی زۆربەی زۆری ئەو گەنجانەی کە خێزانەکە پارەی پارەی ئەیاتێ ئەداتێ لەبەر ئەوە بێ بڕیاری بۆ بدا لەگەڵ ئەبێ بڕیاریشی بۆ یعنی کاتێک ئەو تۆ سەیر کە ئەو خێزانانەی کە زۆر تەداخول ئەکەنە سەر ژیانی مناڵەکانیان ئەو خێزانانەن لە ڕووی مادیەوە هێزیان هەیە ئەتوانێت بۆ نمونە هاوکاری مناڵەکەی بکات بۆی کە خانووی بۆ بکات پێداویستەکانی ماڵی بۆ دابین کا بەشێکی یەکێک لەو کێشانەی کە هەیە ئەو تێچوە زۆرەیە کە لە زەواج ئەیهێنێ بە دوای خۆ شتێ لەسەر و تێچوە زۆرەیە بم کە باسی کرد زۆرێ لە کوڕان بە جدی گلەیی ئەوە ئەکەن ئەڵێن ئافرەتان داوای زۆر زۆر ئاڵتون و شتی وا ئەکەن یاخود بێت بەدەر لەوەش زۆر جای تر بووە کە ئەو خێزانەی کە مەسەلەن کوڕ بۆ کوڕەکە یان کچەکە دەستنیشانەکە تێبینی لەسەر لایەنی مادی کوڕەکە ئەکا یان کچەکە. ئەوە شتێکی باش نییە بۆ کچ چونکە لە کاتی جیابوونەوە با من یەک دیفاع بکەم لە باشە من یەک دیفاع بکەم لە کچ لەم مەسەلە پێم وایە بەشێکی زۆری تەبعەن شتێکی خراپە دیاردەیەکی خراپەوە هەیە و دیاردەشە یعنیش بە شێوەیەکی بەربڵاو باوە لە کۆمەڵگای ئێمە بەڵام پەیوەندی بە یەک شتەوە هەیە تۆ دیقەت بە کاتێک کچێک بە کەم ڕازێ بە شووکا بە کوڕێک کەسوکارەکەی چۆن سەیری ئەم کچە ئەکەن برادەرەکانی چۆن سەیری ئەکەن تەنانەت ڕەنگە ماڵ ئەو کوڕەش کەسوکاری و کوڕە چۆن سەیری ئەم کچەکەن لە پێناو چیا ئەوەنە بەکەم ڕازی بووە یعنی دیسانەوە پەیوەندی بەو جۆرە لە تەقلیدەوە هەیە ئێستا کە باسی خێزانەکەین لێرەوە من چووم لەگەڵ دوو بەساڵاچووە گفتوگۆم کردووە لەسەر ئەوەی کە ئایا پێیان خۆشە کچ و کوڕەکانیان بە دڵی خۆیان هاوسەرگیری بکەن یان ئەوان بڕیاریان بۆ بدەن؟ با بەیەکەوە بینەری بین. هاوسەرگیریان کردووە کچ و کوڕەکان؟ بەڵێ هەموویان هاوسەرگیریان کردەوە و بەس یەکێکیان ماوە. بە دڵی خۆیان بووە یان بە دڵی تۆ بووە؟ بەڵێ بە دڵی خۆیان بووە. کێشەت نەبووە لەگەڵ ئەوەی کە مەسەلەن بە دڵی خۆیان بووە؟ نا نا بە شتێک بە دڵی خۆیان بیتن بۆ کێشەم هەیە لەگەڵیان. ئەی چۆنە وەکو باوکەکانی تر مەسەن هەنێک باوک هەیە ئەڵێ نا ئەبێ بە دڵی من بێ کوڕەکەم بە دڵی من ژن بێنێ کچەکەم بە دڵی من شوو بکات چۆن بووە کە تۆ ڕات وا نەبووە؟ لەگەڵ من ژیان ناباتە سەرەوە لەگەر ئەوە بێکەوە ژیان دەبەنە سەرە من چ کارم بە حەقم بەواندا چیە ئەوان بەیەکەوە باش بن ئەمنیش پێ سەربرند بوو مورتاحم. ئەی ئەو ئەو مەسەلەن کە کچت دا بە شوو ئەو کەسێک کە هاتە داوای کچەکەت چ سیفاتێک هەبوو کە دوت ئەبێ تایە هەبێ بۆ ئەوی کچەکەمی ببەمێ؟ خۆی لە ئەساسا لای ئێمە میلاک ئەوەیە ئەگەر کابرای دێتە داخوازی کچی من دەبێ ژیانیشی تەئمین بکا ئەگەر ژیانی تەئمین نەکا مەعنای وەیە ئەوە لەسەری هەتا ئاخیرێ هەر ئەوە کێشەیە لۆمە مشکلەیان دەبێ. ئەوڕۆ مهم ژیانە ژیان تەئمین بوو تەواو ئیتر بە من هیچ ئیرتباتی نییە. خۆی دەبی بە دڵی ئەوان بی بەڵام حەزش دەکەین دڵی ئیمەش قسەی ئیمەشی تێدا بی ئەوە بەڵام نایش ناشی کەینە گرفت یەعنی بیکەینە کێشەک لەبەرئەوەی هەر قسەی مە نییە و هەر سالاریەکە بۆ ئێمە بی ئەوان نا ئەوە قەت ئەمن لەگەڵ ئەو ڕێیە نیمە بەڵێ. ئەی باشە مەسەلەن حەزەکەی ئەو کەسەی کە دێتە داوایان خزم بێ یاخود بێگانە بێ ناسیاو؟ وەڵاهی تەبیعی خۆی ئەوە وەکو کەلتور لە ناومان باوە خزمایەتی بەڵام خۆ ئەگەر ئینسانی ڕێک و پێکیش بی ئەرێ وەڵا هیچ مشکلەی تێدا نییە. واتە ئەگە بێگانەش بێ کێشەتان نیە؟ زۆر ئیحتیادیە. ئەی ئەو مەرجانەی کە ئەبێ لەو کەسەیا هەبێ بۆی بیدەیتێ ئەو کچەی بەیتێ چیە؟ وەڵاهی تەبیعی ئێمە مللەتێکی موسوڵمانین مەرجەکان دیارە وەکو کابرایەکی کاسبکار بی دوور بی لە شتە حەرامیەکان وەکو مەشڕوبە وەکو ئەو ئەو شتانەیە و کاسبیش بی ئیتر ئەوە دەمینێتەوە قسمەت و نسیبی خۆیان دوای ئەوە بەڵام ئەو سیفەتانەی تێدا نەبی باشە و تەواو هەر ئەوەیە. باشە ئەگەر یەکێک لە کچەکانت باسی ئەوە بکات کە کوڕێکی خۆشەوێ و کوڕەکە ئەیەوێ بێتە داوای پێت ناخۆشە بێ یان ئاساییە بەلات؟ نا ئەگەر خۆشەویستیەکە خۆشەویستیەکی پاک بێ لەسەر شێوەی شەریعەت و داب و نەریت بی وەڵاهی ئەمن یەک لەو کەسانەمە پێم خۆشە. بەڵام نەک خوانەخواستە فرت و فێڵ لە خۆشەویستیەکەدا هەبی مەسەلەن ببیتە هۆی ئاژاوە و خراپە و خراپەکاری و ئەو شتانە نەخێر قەت لەگەڵ ئەوە نیم. هاتینە ئێرەش بۆی تۆزێک بە ئاسوودەتر دانیشتم وازان باشترە ئێرە وانیە؟ گوێمان لە ڕای هەردووکیان بوو کە وتیان پێمان خۆشە مناڵەکانیان بە دڵی خۆیان بڕیار بەن بەڵام لەگەڵ ئەوەشا دایک باوکان دایمەن مەرجیان هەیە ئایا تۆ لەو مەرجانە ناترسی؟ حەتمەن ترسێک هەر هەیە لەوەی کە تۆ تووشی حاڵەتێکی واویت مەرجێکی زۆرت بۆ دانێن بەڵام بەڕای من ئێستا یەکجار وەکو جاران نەماوە خەڵک تۆ تا ڕادەیەک بەرچاوڕوونیەکی باشتری هەیە یعنی کاتی خۆی بۆ نمونە داوای کۆمەڵێک با مەسەلەن داواکاری زۆریان هەبوو لەسەر کەسی بەرامبەر بەڵام ئێستا هەستەکەم تا ڕادەیەک مەرجەکان کەم بوونەتەوە بەڵێ لەبەرەوەی کە ئێمە تۆزە کراوینەتەوە ئێستا عادەتەن ئەوەی کە کەسوکاری کچەکەیە بیر لە خۆشببختی کچەکەیە کاتەوە بۆ نمونە باشە ژوان بۆ تۆ ژوا بوون ئەڵێ دایمە کەسوکاری کچەکە بیر لە خۆشببختی کچەکە کاتەوە کات ئەگەر باسی خۆم بکەم من خۆی یعنی یەکێک بوون وافرەتانی حەزم لە ئاڵتون نەبوو قەناعەتیشم نەبوو یعنی کەسێک کە هاوسەرگیری لەگەڵاکەم ئاڵتونی زۆر ئەوانی پێ بکەم تەنها بەجیا بشیت باشترێکەوە لەوەی تێکەڵ بی لە برۆی ئەڵێن دوور و دۆست باشترێکە بەڵام ئیتر لە ماڵەوە بیلفعل ئەو مەرجانەی کە ئێوە باستان کرد بۆیان دانام وتیان ئەبێت ئەوەیە کۆمەڵگەی بۆ نمونە ئەمە بەو شێوەیە بێت ئێمە وامان پێ خۆشە جا منیش قسەیانم نەشکاند. من پێم وایە ئەو ترسەی کە دایکان و باوکان هەیەتی کەمترینی پەیوەندی بەلایەنی مادەوە و شتانەوە هەیە دوو بەشە ترسەکە بەشی یەکەمەوەیە هەر دایک و باوکێک حەقی خۆیەتی ئەم کچێ یا بە کوڕێک بزانێ ئەم کوڕە سەرچاوەی دارایی چییە چۆن ئەو پارە پیاکات و چۆن ئەتوانێ ئەم کچە بەخێو کات ئەوە یەک دووهەم لەگەڵ هەموو غەدر و زوڵم و زۆرداری و شتەی کە ئێمە پێمان وایە لە کۆمەڵگای کوردی ئاکرێت من هەز بەوە ئەەکەم کە کچان لە ناو خێزانەکانی خۆیانە هەرچەند ناڕازیش بوون بەڵام گرنگیەکی زۆریان پێدرێت زۆر دڵیان ڕائگیرێت زۆر ئەوە ئەکرێت دایک و باوکەکان نەترسن لەوەی کە ئەو کچی کە ئەو ئاوا پەروەردەی کردووە بۆ هەموو وەکو ها دایک بۆ هەموو قڕ بەسەرێ تا گەیاندوێتی و تەمەنە ئێسا یا بە کوڕێک نازانێ ئەم کوڕە پێش لەبەرەوەی کە قوربانیەکان هەمیشە ئافرەتە قوربانیەکە هەمیشە ئافرەتە و ئەو کوڕە ئەچێتە پێشەوە لە ئافرەتێک بۆیە ئەبێ و خێزانێ و ئافرەتە خەلق بن. وە من پێم وایە ترسێکی مەشروعە وە شتێکە لە جێی خۆیەتی چونکە ناکرێتەوە بە هەر نرخێک ببێت کچێک کە ڕاتە لای کوڕێک و ڕاتە ناو خێزانێکی تر پێشتر وابزان باسیمان کرد تۆ لێرە بەشێکی زەواج پەیوەندی بۆ دوو ئینسان و بەشەکەی تری پەیوەندی بە کەسەکانی دەوروبەری هەردووکیانەوە بەس مامۆستا من لەوێ ئەمەوێ بوت بۆسێنم کە تۆڵی داواکاریان هەیە okay تا ئێرە okay لەگەڵ یەک بەس داواکاری بەو مانایی نا تۆ وەکو کاڵایەک بیکڕی ئەین زۆر کات وای لێ من وتم دوو ئاست یەکێکیان داواکاری دابینکردنی ژیانێتی دووەمیان ڕاگرتنی خۆشەویستی ئەوە باسی کچتان کرد بەس ئێستا ئەوەش هەیە کە لەوانەیە ماڵی کوڕەکە داواکاریان نەبێ بەڵام پێش ئەوەی کە کچێک بۆ کوڕەکەیان بێنن بیر لەوەکەنەوە کە لایەنی دارایی ماڵی کچەکە چۆن بێ. ئەوە چۆن نەبینی؟ وەڵای پێم وایە ئەوەیان زیاتر ماڵی کچ بیری لێکەنەوە بزانن. بەس ئێستا لە ماڵی کوڕیشا بیری لێکەنەوە کە ئایا ئەو کچە لە چ ئاستێکایە؟ ئەوە جارێ با شتێک باسکەم برادەرێک ژنی هێنا کە چووبوون ماری ببڕنەوە چووبوونە ماڵ باوکی کچەکە خانووەکەیان بینی بوو زۆر گەورەیە و ئەوە دابەشیان کرد وتویان زیان گەر خەزوورە بمرێ چەند میرات ناوە زیاتر شتێک بوو ئەوە نییە بۆ شتێکی خۆش یانی دروست کرابووە بەڵام ئەوەی کە چۆن باسیومان کرد دایک و باوک حەقی خۆیانە کە قەلەق بن لەوەی کە چۆن ئەو کچیان ئەیەن بەچێ بەشێکی گەورەی ئەو کێشانەی کە لە زەواجی ئێمە دروستە بێ ئەوەیە زەختێکی زۆر لەسەر کوڕە یعنی خەڵکی ئێمە پێی وایە کە هەمیشە و کچە شوەکات ئەبێ هەموو شتەکانە و کوڕە دابینی کا. بێجگە لەوەش بێجگە لەوەش زۆر جار ئەبینین کە کچەکە لە ماڵی باوکی خۆی ئەوەنە باری داراییان زۆر زۆر بەرز نییە بەڵام ئەیانەوێ بیەن بە کەسێک کە ئەوەی کە لە خەونی ئەو ماڵەیە بۆ لە خەونی ئەو کچەیە بە کوڕێکی بکەن بەڵام ئەوان پێیان وایە کە بەو شێوەیە بینێرە بۆ فڵان ساڵۆن با ئیتر high quality بێ بە هۆڵێکی زۆر گرانی بۆ بگیرێ. هەموو کەس باجی زەواجی یاوە بە کچ و کوڕەکە خۆیەوە بە دایک و باوکیانەوە بە مناڵیانەوە کە دواترێتە دنیاوانە بەس کۆمەڵی کە بەرهەمەکەی خۆن ساڵۆنە عەزیب و کە مصورە ئێستا یعنی ڕێکە لەبەرئەوەی کە تۆ ئەچیت بۆ نمونە ئێستا ئەڵێن فۆتۆ گرم بە 500 600 دۆلار. ساڵۆن ئەڕۆی بۆ ڕۆژێک 500 600 دۆلاری لێ ئەسەنی عەزیەک 400 500 دۆلار یعنی تۆ حسابی کە ئەگەر نەشیتن هۆڵێک نزیکی 2 3000 دۆلارە. تۆ هیچ نەکردووە لەو شتانەی کە هیچ نییە دووسێ کوڕێک باشە هۆکاری ئەو شتە ڕۆتینیانە چییە کە ئەبێ بکرێن؟ ئەوەی باسی باسی تەبەقەکانە کرد عەفوەن با ئەوە تێپەڕ نەبێت لەسەر مەوزوعی تەبەقەکان یانی تۆ دایمە دوو تەبەقە لەیەکەوە نزیک بن باشترە بۆ زەواج کردن کاتی خۆشی هەروا بوو بۆ نمونە تەبەقەیەکی بەرز زۆر لەگەڵ تەبەقەیەکی نزما نەیکراوە باشە هەر حەتا بۆ بەینێک کە کە نەیانتوانیوە کچەکانی خۆیان بن بۆ بەڵام لە ئێستا من من قەناعەتم وایە تۆ بتوانیت کەسێک بدۆزیتەوە کە زیاتر لە تەبەقەکەی خۆتەوە نزیکتر بێ باشترە وەک لەوەی کە یەکێک بێت زۆر لەگەڵ تەبەقەکەی تۆ یان جیاواز بێت. ئاخر تۆ کەوتەوە سەر بڕیارەکەی خۆت. باشە مامۆستا بەس ناکرێ ئەم ئەم پرۆسەیە هەر نەبێ لە هەنێ وڵاتە ئەم پرۆسی زەواج و نازانم مارەی مارەی و شەکرا خواردنەوە و ئەم کۆمەڵە شتە هەر نییە. ئەزانیت لە ئەگەر بمانێ باسی وڵات کەین لە هەموو دنیا ئەم جۆرە لە عورفە هەیە کە پێی وترێ پرۆسەی زەواج و ئەو ئاهەنگەی کە دروست دەکرێت بەڵام بە شتەکە بۆ زەخت زۆر زەخت نییە لەبەرەوەی کە بەڕاستی کچەکەش بەشدارە لە دروستکردنی ئەو ژیانە بۆ لێرە کچ ناتوانێت بەشدار بێت یعنی با دیسان نمونەی واقع بێنینەوە مەسەلەن ئێمە خەڵکمان بینیوە کچمان بینیوە سیارەی پێ بۆ ڕۆژێک کە کوڕەکە ماری بڕێ باوکی سویچەکەی لێ سەندوەتەوە یان براکەی. لێرە هەموو زەختەکە لەسەر کوڕاگەر کچێک خۆی شتێکی هەبێت کچێ ئاڵتونی هەیە شووی کردو پێشوی بڕاتە لای ئەو کەسێک کە بێ بە پیاوی ئاڵتونەکەی لێ وەرگیراوە باشە پێڵن ژیانی هاوبەش باشە پێڵن ژیانی هاوبەش بۆچی وایە ینی بۆچی وای ینی وا نەهاتووە لە سەرەتاوە کە کچەکەش هاوبەشی بکات لەو شتانەیە. کچەکە هاوبەشە بێ بەس کوڕەکە نابێ هاوبەش لە چیا کچ هاوبەشە بێ؟ ئاخر نا یانی ئێستا لە کچ لە چیا کچ یارمەتی کوڕەکە ئەدا لەو شتانەیە؟ لە هیچ نازانم زۆر کەمە من پێ نا کوڕەکە بە هەموو شتێک ئەو ماوەیە لە فەیسبووک شتێک بڵاو کرابوو نازانم چیچانە کوێ بوو؟ ئارەوەڵا جا کچی چیچانی زۆر جوان من لێرە بە پێچەوانەی مامۆستا دێنیم یەکەم. داوایان کردووە یانێ شوو بکە یعنی لەبەری کە پیاو زۆر کەمە لە وڵاتی خۆیان بە شتێکی زۆر کەم ئامادەن زەواج کەن لەگەڵ کوڕا بەڵام تەنها یەک بەڵام شتیان لێ لەبەرئەوەی کە ئەوەشیان کردووە ئەویان بڵاو کردۆتەوە زۆر کەس لەوانەیە بە شێوازێکی زۆر ناشرین بیریان بۆ ڕێژەی لێ بکاتەوە. کەمی کەمی ئافرەت لەوێ عادەتەنەوە زۆری ڕێژەی ئافرەت. هین زۆری ڕێژە عەفو زۆری ڕێژەی زۆر. ئافرەت بەس کەمی ئەڵێم ڕێژەی لێرەش پیاو. ئەگەر ئاوا بڕا تا 10 ساڵی تر هەر پیاوێک سێ بۆ پێنج سێ. باشە ئەی بۆچی کاک لەسەر قسەمان فەرموو کاک شەباز. هین زیاتر نەڕۆین vox pop ێکمان هەیە هاوشێوەی ئەم گفتوگۆی ئێستەمان کە لەباری ئابووریەوەیە باشە پرسیارمان لە کۆمەڵێک گەنج کردووە باشە پێمان وتووە ئەگەر کەسێک پارەت باتێ بەڵام مەرجێکە بۆ دانێ بڵێ بەو مەرجەی تۆ هاوسەرگیریەکە ئێمە باسی ئەوە ناکەین ئەڵێن گەنج پارەی پێ نییە ئەگەر کەسێک وامان داناوە لێمان پرسیوە ئەگەر کابرایەک پارەت باتێ ئایا مەرجەکەی ئەوەی هاوسەرگیری بکەی ئەیکەی؟ جا ئێمە با vox pop ەکە ببینین دواتر گفتوگۆی زیاتر دەکەین. ئەگەر کەسێک پارەیەکی زۆرە باتێ و مەرجێکیشی بۆ دانێ مەرجەکە ئەوە بێ بڵێ کە تۆ ئەبێ هاوسەرگیری بکەی ئایا ئەو پارەیە و ئەو مەرجە قبوڵەکەی؟ ئەمە کەوێتەوە سەر بواری دارای خۆم بۆ ئەو کاتە ئەگەر زروفم باش بێ بە تەئکید ڕەتی ئەکەمەوە چونکە پرۆسەی هاوسەرگیری پرۆسەیەکە تا تا لەگەڵتە بێ ئەبێ زۆر ئەمین بی لێیان بەڵام ئەگەر باری دارایم زەعیف بێ لەوانەیە تەسحیەک دەم و قبولی کەم. بە تەئکید نەخێر. بۆچی نەخێر؟ لەبەرئەوەی پتێونەتێ لە موجتەمەعی ئێمە جارێ بە بۆنەی لەبەر تەمەن جاری وایە ڕێگری دروست دەبێت بۆ زەواج. هەنێک کەس لە تەمەنێکی مناڵا زەواج دەکات دوای فترەیەک جیابوونەوە دروست دەبێت. ئەگەر پارەش بێتە هۆکارێک کە تۆ زەواجی لەسەر بکەیت بە دڵنیاییەوە نەتیجەکەی باش نابێت. باشە بەڵام زۆر لە گەنجان ئەڵێن لە بەهۆی نەبوونیەوە ناچینە پرۆسەی هاوسەرگیریەوە. نەبوونی بەشێکە لە هۆکارەکانی کە هەنێک گەنجێ زەواج ناکا بەڵام نابێت هۆکاری کە تۆش لەبەر پارە ئەو پرۆسەیە بە زۆر یعنی ئەوە بە زۆر کردنە بچیتەوە پرۆسەیەوانێ. باش جا. دوای کەسێکە لە مستەوای خۆتا بێت بە دڵنیاوە بە بەرامبەرەکەشت قبوڵی ئەبا. بەڵێ مەرجەکەی قبوڵ ئەکەین بەس پێمان خۆشە لەلایەن حکومەتەوە سولفەی زەواج بدرێ باشترە لەبەرئەوەی ئەم گەنجانە زۆربەی ئیش و کاری نییە ئەگەر سولفەی زەواج هەبێ باشترە لەلایەن حکومەتەوە بدرێ باشترە وەک لەلایەن کەسێکی ترەوە بۆ تەرح کرێ ئەو شتە لەوەچێ تۆ تووشی مەوقیفێکی ناخۆش بیت نەتوانی بیکەیت. واتە بۆچی من ناتوانم بیکەم لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە؟ جیاواز نییە خۆ من ئەتوانم ئەو شتە قبوڵ کەم وەکو خۆم بەس هەنێ شەخسیەت لەوەچێ نەتوانێ قبوڵی بکا لەبەر لەبەر شەخسیاتی خۆی نەتوانێ قبوڵی تۆ بۆچی قبوڵێکەی؟ لەبەرئەوەی من پێویستم پێیە. زۆر باشە بۆچوونی گەنجمان بینی ڕاستە کۆمەڵێک گلەی ئەوە کە ناڵێن وەڵا لەبەر قەیرانی دارایی و نازانم ئابووری ناتوانین بچینەوە پرۆسەیەوە فەرموو ئێستا ئەو پرسیارەم لە کۆمەڵێک گەنج کردووە وەڵامەکان هەمە جۆرن یعنی هەست ناکەی کە گەنجان بە گشتی هەمویان بە یەک جۆر بیر ناکەنەوە؟ ئێ بێگومان ناکرێت هەمومان وەکو یەکتری بیرکەینەوە ئەگەر هەمومان وەکو یەکتری بیرکەینەوە کەوابێ کوا جیاوازی کەوابێ جیاوازەکانمان نامێنێت. و وەکو لە سەرەتای پرۆگرامەکەشا باسمان لەوە کرد کە یەکەم حاڵەت حاڵەتی دەروونیە کە ئەو کەسە ناتوانێت بچێتە ناو پرۆسەی زەواجەوە کەوابێ ئەگەر تۆ هات و پارەکەشی پێ بەی ئەو تەئمیناتی حەیاتی بۆ بکەی ئەو هەر ناتوانێت بچێتە ناو پرۆسەکەوە چونکە دەروونیەن ئامادە نییە بۆ ئەوەی کە بتوانێت ئیستیعابی ئەو شتانە بکات کە پێویستە لە بینی هاوسەرگیری باسمان کرد هەر یەکەم یەکەم لە سەرەتا باسمان کرد کە بوارە دارایەکە پایەکە لە لەو پرۆسەیە یعنی تۆ ئەو پرۆسەی لەسەر چەند پایەگین بوو یەکێک لەوانە دارایی یعنی تۆ بەس بە بواری دارایی ناتوانیت پرۆسەکە متەکامل کەیت یعنی پێویستی بە کۆمەڵێک بواری تر هەیە. ئێستا تۆ پێویستی بە چییە بۆی ژن بێنی؟ وەڵی جارێ قەناعەتی خۆم تێگەیشتنی خۆم کەشەکەی کە ملائیم بێ بۆ من ئەو هەڵبژاردەی کە لەبەردەستمایە بۆ نمونە ئایا ئەو هەڵبژاردەی کە لەبەردەستمایە ملائیمە بۆ خۆم جارێ نەگەیشتمەوە تەوە قەناعەتە. ئەی کێ ناڵێ نەچێتە ناو ئەو پرۆسەیە و هەموو ئەو شتانە بە باشی بەڕێگایە بڕۆن و بچتە ناو پرۆسەکە و هەموو ئەو شتانەی کە ئەو choice انەی کە لە ژیانتا لەبەردەستە بتوانی بە باشترین شێواز هەڵیبژێری مەرج نییە کە چووتە ناو پێم وتی تێڕوانینی خۆمم هەیە بۆ پرۆسە یانی من پێشەوە تێڕوانینی تۆ چییە نەمانزانی بزان. ئەو پرسیارەی کە لە گەنجەکانم کردووە ئێستاش لە تۆ یەکەم ئەگەر کەسێک بێت و پارە و باتێ بڵێ بە مەرجی ئەم پارەیە تێمێ ئەبێ بچی پرۆسەی بچیتە ژیانی هاوسەر خراپ نییە وەڵا ئەو شتێکی زۆر باشە شتێکی زۆر باشە بەڵام بەس بۆ ژنی یەکەمیان بۆ دووەم شتێکی زۆر باشە بەس هێشتا وەک پێم وتی هێشتا هەندێک بواری کە ماوە کە من باشە ئەگەر گەنجێک لەبەر ئەو پارەیە بچێتە ئەو پرۆسەی هاوسەرگیریەوە یانی چۆن ئەتوانین بڵێین ئەوە پرۆسەیەکی سەرکەوتووە؟ چۆن ئەتوانین بەو پرۆسەیە وا بڵێین؟ سەرکەوتووە لەبەرئەوەی بە بەلاش پارەیەکی دەست کەوتووە ئەوەش هەر بەشێکە لە قازانج خۆ چۆن؟ با ئێ باشە خۆ ئەگەر شتێک لەبەر پارەکە تێمێ بەڵام تۆ بێ ئەو کەسە بێنی کە خۆم ئەمەوێ. لایەنی بیرکردنەوە. ئەخر ئەو کەسە بێنی خۆت ئەتەوێت خۆت هەڵی باشە ئەبژێری ئەو یانی کەسە. کەسێک ئێستا باشە تۆ ئەگەر کەسێک. پارە بەی بە گەنجێک بۆی ژن بێنێت پێڵێی وەرە ئەو پارە تێمە بڕۆ ژن بێنە یان کەسەکە خۆی کەسێکەی لە ژیانە لەبەر بێ پارەی ناتوانێت ئەڵێ من ئەوە پرسیارەکە بێ تۆ تەحدیدی کەی مەسەلەن ئەوەیە پێڵی من کەسێکم بۆ دانایە پارە تێمێت تۆم کەسە کەسەکە خۆی کەسێکەیە لە ژیانی ئەڵێ فەرموو منم پارە تێمێت و کەسێک ئەویان گونجاوترە تۆ کەسێکە لە ژیانی ئەو پارەکە تۆ کەسە هەیە یانی ئەو بەس پرسیارەکە پرسیارە بۆی کە ڕوانینی گەنج بزانێت کەسەکە ئەم سپۆنسەرە بکات نا نا ئەگەر هەبوو سەرەتا ئێمە گەر بۆ دابنێ. نا ئێمە ئەزانین ئەدەمە چۆن؟ شەڕ لەگەڵ ئێمە ژنەکەدا. ئەم پرسیارەمان بۆچی لە گەنج کردووە بەشێک لە گەنجەکە یعنی ئێستا خۆشتان باستان کرد هەمووتان هۆکاری ئابووریتان هێنابوو ئەتانو واقعە. ئەتانو کوڕ لەبەر ئێمە هۆکاری لە سەرەتای- ئابووری. لە سەرەتای- من پێم وایە ئێمەش ئەومان بۆ ئابووری دروست بوو. بەشێکە بەڵام زۆر کەسەیە پارەشی هەیە لە زەواجا بۆ پرۆسەکە فەشەلی هێناوە. خۆشبەختە. زۆر کەسەیە پارەی پارەی هەیە و ئامادە نییە یعنی ئامادەی تیا نییە بڕاتە ناو دەی چۆن ئەم کەسە ئامادە پرۆسەی کەین یعنی گەنج خۆ تۆ سەرەتا وتت ناکرێ یعنی هەر کەسیش نەچێتە پرۆسەی هاوسەرگیری هەتا من وام جەختت نەوت. لەوە کردەوە بۆستە ئەگە پرۆسەی هاوسەرگیری نەمێنێ ژیانیش نامێنێ من وام نەوت نا، نا، باش ئەوە- okay باش زاکیرە لەسەر باشە، خۆتی باشە. ناوی. زۆر باشە باشە ئێمە چۆن وا لە گەنجێ بکەین وا لە گەنجێ بکەین پێش ئەوەی بچێتە ناو پرۆسەکەوە تێگەیشتنی هەبێ بۆی. پێم وانیە ئەوە شتێک بێت تۆ فێری کەی بیبەی دەورەیەکی پێ ببینی وەکو ئەوەی کە پێ بۆ نمونە مناڵە وەکو تەقەی پۆلی دوانزە و پۆلی بڵێ نۆ. وەرە کەواتە کاکە بێت چی من- بکا؟ ئیلا قەناعەتی ئەو کەسەیە و پێگەشتنی ئەو کەسەیە بۆ ئەو یەک دۆخەی کە قەوس لە- خۆی لە لە قسەکانی مامۆستا دێرین ئێمە لە سەرەتا باسی ئەومان کرد وتمان هۆکاری ئەوە چییە کە گەنج ئەترسێ لەوەی کە بچێتە پرۆسەی زەواج و باسی ئەومان کرد کە بەشێکی زۆری کۆمەڵگای ئەو دیاردە یاخود ئەو موشکیلانەی ناو ئەم پرۆسەیە زەقەکاتەوە باشە باشە من لێرەیە وا هەستەکەم پرۆگرامەکەمان زیاتر بەرەوە قارە ڕۆشت هەر باسی نەبوونی هەستی بەرپرسیارەتی و ترسان لەوە بوو و هەروەها لە باری کێشەی داراییەوە بوو ئەی بۆ بناین باسی ئەوە بکەین کە لەوانەیە گرفتی ئەو ئەو ئافرەتە ئەو ئێوە زیاتر مەسەر هۆکارەکان شی بکەنەوە ئێمە دانیشتین لێرە ئەمێ من تەرکیز خەمە سەر لایەنێکی کە بۆ منە پەروەردەکردنی مناڵ یعنی ئێستا لەوانەیە هەر یەکێک لە ئێمە بڵێن وەڵا لەوانەیە پەروەردەکەی ئێمە کە کراوین هەڵە بێت لەوانەیە دایک و باوکان لە زووە ئەمەنە مناڵیان خستۆتەوە فریا نەکەوتون پەروەردەیەکی جوای مناڵەکانیان بکەن لەوانەیە بڵێ با ئێمە سەرکەوتوو بووین بەڵام کوا هیچ هەست ئەکەی کە ئەوانەی لە زووترا مناڵی زۆر زۆریان هەبووە توانیوێتی هەموو ئەو پێداویستیانەی ژیانی هەیە بۆی دەستەبەر بکات. باشە یەک پرسیار بکەم باشە لەو کاتەوە باسی لایەنە سلبیەکان ئەکەین ئەی باشە لایەنە ئیجابیەکانی زەواج چین بە بۆچوونی ئێوە؟ ئێوە میوان هاتوون. یعنی من حەزەکەم بزانم بۆ نمونە ئەو شتانەی کە باش بەرەمێنن باشە ئێستا تۆ هاوسەرگیریت کردووە لایەنە باشەکانی چییە؟ من پێم وایە بەشێکی گەورەی ئەو ئامانجانەی کە لە ژیانما پێی گەشتووم و ئێستا هەوڵی بۆیم لە دوای پرۆسەی زەواجەوە و پێشم وایە لە خوێندنەوە هەتاوکو ئەو بواری کە خۆم کاری لەکەم لە بواری پراکتیکی هەتاوەکو نووسینەوە و کە من خەریکی زانیاری زۆر ئافرەتە بووە شووی کردووە لەوانەیە ژوان و دیمەنیش باشتر بزانن. خوێندوێتی کاتێ چۆتە پرۆسەی هاوسەرگیری و ڕێک لە خوێندن هێنایەتە دەرەوە. ئێ بەڵێ پێشتر پێی وتراوە وتراوە بە حساب ئەتوانی بڕۆی بخوێنی بە ئێمە زۆرتر هێرش نەکەینە سەر خانمان بێگومان پیاوانیش هۆکارێکن بۆ ئەمەی کە ئەم پرۆسەیە ئەوەستێنرێ یاخود بەرەو خراپی ئەڕوا. لانی ئیجابیەکەی لەو ڕووە باش نییە. نا ئاخر ئەوە ڕووی من یەوە تا من پێم وایە مەسەلەن من خۆم پێم وایە وەکوو ژیانی شەخسی خۆم لە زۆربەی هەرە زۆری ئەو شتانەی کە ئێستا خاوەنیم و ئێستا پێی گەشتووم لە دوای پرۆسەی هاوسەرگیرەوە بۆ ئەو کەسەی کە لە ژیان مایە زۆر هاو گەنجەم بەرنامە ببینە بچێ ژن بێنێ زۆر هاو ئەمە لەسەر یەک شت دروست دەبێت لەو تێگەشتنەی کە تۆ چۆن ئەتوانی لەگەڵ بەرامبەرت ئەو کیمیا دروست کەیت بتانی لە دەرەوەی ئەو تێڕوانینە باوەی کە هەیە ئێمە پێمان وایە ژن و مێردایەتی بەی بەو ژیانەی کە ئەزانی چی خۆشبەختی شتێک نییە ئێمە دروستی بکەین یان بەدەستی بێنین شتێک کە خۆی دروستە بێت لە ئەنجامی ئەو تەعامول و تێگەشتنەی کە هەمانە. لێرە پرسیارێک دروست دەبێت، ئایا ببورە، ئایا بەڕاستی خۆشەویستی گرنگە لە پرۆسەی هاوسەرگیرییا؟ لە سەرەتای دروستبوونی زەواجەکە بێگومان تۆ کەسێک خۆشت نەوێ ناتوانی لەگەڵیا بژی، باشە ڕێزگرتن بەڵام ئەو گرنگتر نییە؟ ئاخر ئەمە بەشێکی تریانە تۆ ئەبێ ئەو کەسەت خۆش بوێ ئەگەر خۆشت بوێ ئیتر وات لێ ڕێزی لێ ئەگری وات لێیە لەگەڵ نەبوونیەکانیا ئەتوانی ڕابێی وات لێیە ئەو ئەو نەقسانی کە لە ژیاندا هەیە وەکو ژوان یەک شتی وت بۆ سەرەتا خۆشەویستی زۆر گرنگە بەڵام کاتێک کە ئەچیتە ناو مەسەلەکەوە خۆشەویستی بێ بە یەکێک لەو خاڵانەی کە هەیە چونکە زۆر جار ژن و پیاوێک ڕەنگە زۆر زۆر یەکیان خۆش بێت بەڵام سەیرەکەی لێک تێناگەن ژن و پیاوێک زۆر یەکیان خۆشێ با دایم قسەیەکە من ئەگەر ژن و پیاوێک وەکو لەیل و مەجنون یەکیان خۆش بێ بەڵام چوار مانگ کرێ خانووەکەیان پێ نەدرا ژنەکەی تر تەحەمولی نامێنێت پیاوەکەی لە ماڵەوە دانیشتە پێ لە تۆ کەی پیاوی لە ماڵەوە دانیشتوی ئیشی باسی ئەو تۆ تۆ ئەچیتە ئەو ژیانە وەزانم زۆر زۆرمان گفتوگۆ کرد زۆرمان قسە کرد بۆچوونی زۆرمان بینی دەربارەی گەنج و هاوسەرگیری ئێستا لەوانەیە هەمووتان گەشتبێتن بە ئەنجامێک بەجا پێشنیارەکەم ئێستا چینە ئەو دیو هەر یەکێکتان بەجیا بۆچوونی خۆی لە کۆی ئەو پرۆسەی کە دانیشتین و گفتوگۆمان کرد بزان گەشتوون بە چ ئەنجامێک ڕوونی بکەنەوە باش نییە؟ لە دوای تاوتوێکردنی ئەو بابەتانەی کە لەسەر پرۆسەی هاوسەرگیری بە هیواین کە بەرچاوڕوونییەکی دروست کردبێ بۆ تێگەیشتن لەو پرۆسەیە و کەمکردنەوەی ئەو سترێسەی کە لەسەر گەنجانە لەسەر پرۆسەی هاوسەرگیری. هیوادارم لە کۆی ئەو بابەتانەی کە باسمان کرد لە ترسی گەنجەکان سەبارەت بە هاوسەرگیری جا چ باری دارایی، دەروونی، غیرەکردن و دڵپیسی و کەمبوونەوەی ئازادییەکان و نەتوانینی هەڵگرتنی بەرپرسیارێتی، ئەوانەی کە ئەو بیرۆکەیان لا هەبووە هیوادارین کەم بووبێتەوە و هەروەها ئەوانەشی کە لەلایان نەبووە هیوادارم زیان نەبێت لەلایان و ببێتە کێشەیەک کە نەتوانن بچنە ناو پرۆسەکەوە و چونکە وەکو وتراوە تاقیکردنەوە باشترین بەڵگەیە. من گەشتمە ئەو قەناعەتەی دوایی گفتوگۆکەمان یەک شتە ئەوەی کە حەزی لێیەتی با بڕوات زەواج کا ئەوەی حەزی لێ نییە با نەیکات.